باسی کاری هەرەوەزی، کاری بەکۆمەڵ، کاڵین کاری تیم، Teamwork، تا چەند گرنگە، تایبەتمەندییەکانی چییە و لە کۆمەڵگای خۆمانا تا چەند بە شێوازی teamwork کار ئەنجام ئەدرێن لە دامودەزگاکانا، لە کەرتی گشتی و لە کەرتی تایبەتیشا، لەو گروپانەی کە لەناو ڕێکخراوەکانان، تا چەند هەوڵ دراوە کاری بەکۆمەڵ بە شێوازێکی باش کاری لەسەر بکرێ، ئەمانیش چەند جۆرێکی جیاوازی هەیە، لەناو کاری بەکۆمەڵا لیدەرێک هەیە، کەسێک هەیە پێڵێن سەرکردە کە تیمەکە بەڕێوابا تاوەکو بە شێوازێکی باش پلان و دانان هەبێت و بیرۆکەکان وەربگیرێ و کارەکە بە شێوەیەکی یەکسان بە پێی کەسایەتیەکان و جۆری ئیشەکانیان کارەکان دابەش بکرێت و بە کارێکی باش و بە ئەنجامێکی باش کارەکە بەردەست بێت لە هەمان کاتیشا ئەمە پێچەوانەکەی هەیە زۆر جار باسی ئەوە ئەکرێ کاری تاک لەوانەیە کۆمەڵە تایبەتمەندیکەی هەبێ بەرپرسیارەتی زیاتری هەبێ کات زیاد زووتر بۆ ئەو بگەڕێتەوە بەڵام ئێمە بە شێوەیەکی گشتی کاری بە کۆمەڵ چیە؟ کە پێڵێن teamwork و تایبەتمەندیەکانی چیە، جۆرەکانی چیە و لە پڕۆژەیەکی بچوکەوە هەتا پڕۆژەیەکی گەورە تیمەکان ئەبێ چۆن دابەش بکرێ لەگەڵ چەند پرسیارێکی تر گفتوگۆی لەسەر ئەکەین بە میوانداری زۆر زۆر بەڕێز کاک محمد میرانی وەکو ڕاهێنەری گەشەپێدانی مرۆیی کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە کاک محمد بەخێر بێی بەیانی باش. زۆر سپاس بەیانی ئێوەش باش زۆر بەیانی سپاس هاوڕێیان زۆر باش زۆر بەخێر زۆر بێی. سپاس. کاری بەکۆمەڵ چیە کە پێڵێن teamwork؟ کاری بە کۆمەڵ واتە کارکردن لە زمانی خۆمانا لە ڕابردووە پێمان ئەوت هەرەوەزی بەڵێ. و ئێستاش هەر زمانە کوردیە پەتیەکەی پێ وترێ هەرەوەزی یانی بەڵێ. کارکردن بە کۆمەڵ با وا بڵێم لە دەستوری کوردا یا لە کلتوری کوردا ئەمە ئیشێکی زۆر زۆر جوان بوو یەکێکە لە ئەو کلتورە جوانانەی کە لە کوردا لە دێر زەمانەوە هەبووە بەداخەوە ئێستا تا ڕادەیەک لەسەر ئەساسی بێ بەرامبەری کەم بۆتەوە، بەڵام لە هەندێ ناوچە خۆشبەختانە هەر هەیە و پێم وابێ ڕەنگە زیاتر لە ناوچەی قەڵادزێ و ڕانیە و ئەوانە ئەسڵەن ڕەنگە هەر بەردەوام لە زیادبوونیش هەبێ ئەم کاری هەرەوەزیە تەبعەن بێ بەرامبەری ئەڵێم و کاری بێ بەرامبەری ئەوەی کە تۆ لە بەرامبەریا ئامانجێک یا شتێکی شەخسی خۆتت بوێ وەگەرنا هیچ کات بێ بەرامبەر نییە کاری بە کۆمەڵ کە تۆ ئەچیتە ناو کۆمەڵێکەوە پێکەوە کارێک ئەکەن حەتمەن حەتمەن لە کۆتاییا بە قازانجەوە یەیتە دەرەوە گەر کۆی کارەکە بە ڕێڕەوێکی دروست بڕوات واتە کاری بە کۆمەڵ کارکردنە پێکەوە کارکردنە بە کۆمەڵێک بیرۆکە کارکردنە بە کۆمەڵێک توانا بە کۆمەڵێک هێزی جیاواز. زۆر باش جا کاک محمد ئێستا ئێمە کاتێک باسی کاری بە گروپ یان بە کۆمەڵ ئەکەین زۆر جار لەوانەیە کەسێک ئەگەر بەشێک بێت لە ئەم کارە لای وابێت ئەگەر سەری خستە خوارەوە خۆی ئیشی خۆی کرد و ئەو ئەرکەی پێی سپێردرا ئەوە هەر بەشێکە لە گروپەکە. جاری واش هەیە کەسی وا هەیە ڕێک ڕۆڵی هەڵقەیەک ئەبینێت لە زنجیرەیەکا. چۆن لە زنجیرێک ئێمە یەک دنیا هەڵقەمان هەیە ئەمانە دەستیان داوە بە دەستی یەکەوە ئەویش بەو شێوەیە یەعنی هەوڵەیە تەواوکەر بێت و پەیوەندیەکان ئەزانێت چۆناو چۆنە ئاگای لەوانەی تر هەیە و هەوڵەیە دەست بەن بە دەستی یەکەوە. بەڕاستی بۆ ئەوەی کە تۆ لە گروپێکا ئیش بکەی ئەبێ چ مەرجێکت تیا بێ؟ ئایا هەر تەنیا ئەرکەکەیان پێ سپاردیت ئیتر تەواو ئەرکەکەت ئەنجام بەی یان نە پێوەری تریشت ئەبێ تیا بێ؟ لە کاری بە کۆمەڵا هەر کەس بەرپرسیارێتی هەیە و هێندەی وایە. بەرپرسیارێتیەکەش مافی هەیە. بە دڵنیایەوە گەر بەشداری کا هەم بەرپرسیارێتیەکە ئەتوانێ ئەنجامی بات و هەم موستەحیلیشە ئەگا بە ئەنجامەکەی خۆی ئەگا بە مافەکەی خۆی. گرنگترین شت لە کاری بە کۆمەڵا ئامانج و پلانی کارەکەیە چییە و هەر ئەندامێک یا هەر کەسێک لەناو ئەم کارەیە ئەم کارە بە کۆمەڵەیە ئەم پرۆژەیە بەرپرسیارێتی خۆی هەیە بەرپرسیارێتەکەی پێدرێ هەر بەرپرسیارێتێکیش پەیوەندی ڕاستەوخۆی بە بەرپرسیارێتێکی ترەوە هەیە واتە هەر کارێک پەیوەندی بە کارەکەی دواترەوە هەیە ئەگەر ئەو کارمەندەیە و کەسێک کە لە ناو کارە بە کۆمەڵەکەیە بیەوێت یان نەیەوێت بەشێکە، ئەڵقەیەکە لە کارە بەکۆمەڵەکە. ئیتر ئامانجی ئەوە بێت ئیشەکە سەرکەوتوو بێ یا بەرپرسیارێتییەکەی خۆی بیگەیەنێ یان نا، بەشێکە لە ئەڵقەکان، هەر کاتێک کارەکەی بە دڵسۆزی نەکرد، بە تەواوی نەیکرد، ڕەنگە لەوێ ئەڵقەکە بپچڕێنێ. بەڵام سەرکردەی هەیە، ئەتوانێ ئەڵقەکە بە شێوازێکی تر گرێ باتەوە. زۆر باشە. کەواتە کە باسی teamwork ئەکەین کۆمەڵێ تایبەتمەندی تیایە لەوەی کە تۆ چۆن دەستنیشانی ئەکەی و کێ ئەبێ بە لیدەر وەکو سەرکردە و چۆن کارەکانی کە بەسەر کەسەکانی کە دابەشەکەی بڵێ ئەم تیمە لە پێنج کەس پێکهاتووە با لە کارێکی سادەوە دەست پێ بکەین درەختێک ئەنێژین ئەم کەسە وەکو سەرکردە کاڵە بژێرێ ئەبێ چ تایبەتمەندیەکی تیایە ئەبێ و تایبەتمەندی تیا بێ کە ئیشی چوار کەسەکەی کەش ئەزانێ یاخود چۆن دیاری ئەکرێ ئەمە یەک دووەمیشیان ئەو کەسانەی کە ئیشەکانی کەیان بەسەرا دابەش ئەکرێ یەکێکیان بۆ نموونە ئاوی درەختەکایە یەکێ دەرمان بۆ درەختەکەیانێ یەکێ شوێنەکەی دیاری ئەکا دوایی بە کۆی ئیشەکان درەختەکە بەرهەمێنرێ لیدەرەکە چۆن دیاری ئەکرێت؟ تەبعی کاری بە کۆمەڵ بزەبت ئەوە بوو کە خۆت وتت سەرەتا وتت چی؟ درەختێک ئەڕوێنین لە کاری بە کۆمەڵ ئەبێ بزانین چی ئەکەیت درەختێک ئەڕوێنین کەواتە ئەزانی چی ئەکەیت ئیشەکەت دیاری کرد پلانەکەت دیاری کرد باشە کە مادەم زانیت ئەزانی چی ئەکەی کەواتە بە پێی ئەو ئیشە تۆ پلانت دانێی واتە بێ پلانیشت هەبێ لەگەڵیا. پلانەکەت کێ ئاوی درەختەکە ئەیات؟ کەسێکی تایبەتمەند بەوەی کە ئاوی درەختەکە بات ئەبێ بزانێ کەی ئاوی درەختەکە ئەیات لە چ کاتێکا چەنی ڕێژەی ئاوکاتە بنی درەختەکەوە واتە بێ سەرکردە بزانێت بابەتی درەخت ڕواندن چییە زانیاریکی گشتی هەبێت لەسەری و کێی پێویستە کۆمەڵێک کەس کە لە چواردەوری ئەوە کۆی کاتەوە ڕەنگە کەسێکی پێویست نەبێت ئەندازیاری بیناسازی بێ درەخت پێویستی بەوە نییە کەواتە ئەمە گەر لە گروپەکەیا بێ ڕەنگە نەتوانێت سادەیەکی وای لێ بکات بەپێی بەقەدەوەی کە کەسێک بێ ئەندازیاری با بڵێم ژینگەیی بێ ئەندازیاری کشتوکاڵی بێ کەواتە ئەزانێت کێی بۆ هێنێ چونکە ئەزانێ ئامانجەکەی چییە کەسێکی بۆ هێنا ئاوی بات ئەزانێ ئەو کەسە ڕێژەی ئاوەکە ئەزانێ چۆنە لە تەمەن چ تەمەنێکی درەختەکە چەنێ ڕێژەی ئاوی باتێ و لە چ کاتێکی ڕۆژەکە و لە هەفتەیەکا چەند ڕۆژە واتە سەرکردە ئەبێ ئەو شارەزاییەی هەبێت کە ئامانجەکەی ئیشەکەی چییە ئەبێت تەواو شارەزا بێت بە ئیشەکە نەک بە ئەو کەسانەی کە با بڵێم لە ناو ئیشەکە هەن سەرکردە خۆی کەسەکان دیاری ئەکا بۆ ئامانجەکەی چونکە وەک پێم وتی کەسێک دیاری کرابێ بۆی ڕەنگە کەسێکی ئەندازیاری بێ بە درەختێک نەخوات بە بابەتێکی درەختەکە نەخوا کەواتە ئەمانە هەمووی تەواوکەری یەکن بزانە ئامانجەکەت چییە بەپێی ئامانجەکەت پلانت دانی بەپێی پلانەکە و ئامانجەکە کەسایەتیەکان هەڵەبژێری و بەپێی ئەمانە تۆ کات هەڵبژێری ئەبێ بەڕێوبەری کاتت هەبێ بتانی کاتێک چونکە سەرکردە ئەبێ بە کارمەندەکان یا بە بەشداربووانی ناو پڕۆژەکەی بڵێت ئەوەندە کاتمان هەیە ئەبێ لە ماوەی ئەوەندە کاتا بتوانین بگەین بە ئامانج لەبەرئەوەی کات free نییە چونکە تۆ کاتێک دانی بۆ ئیشەکەی خۆت من کاتێکی تر تایپی من وایە و تایپی تۆ وایە کەسێکی تر بە کاتێکی تر بەڵام ئەگەر کاتەکەمان بۆ دیاری کرا هەموومان هەوڵەیەین ئەو توانای هەمانە لە ماوەی ئەو کاتەیا بتوانین بیخەینە گەڕ بەرهەمێکیشی پێ بێنین. باشە جا کاک محمد مادام باسی سەرکردەت کرد ئەم سەرکردەیە بۆ تیمێکە ئایا پێویستەکات ئەمیش لە ڕۆحیەتی کاری گروپین تێبگا ئێمە سەرکردەی وامان هەیە ڕاستە گەورەی گروپێکە بەڵام بۆ خۆی بەس گوێ لە خۆی ئەگرێ ئەبێت ئەویش ئەو ڕۆحیەتەی تیا بێت؟ سەیری ئەنجامەکانی تەبیعی لە ژیانا بمانەوێ نەمانەوێت زۆر ئەسڵەن خودی ژیان خۆی teamworking ە ژیان بە سیستمی teamworking ئەڕوا کەسێک ئەندازیارە کەسێک پارێزەرە کەسێک مامۆسایە کەسێک دکتۆرە ئەمانە هەمووی تەواوکەری یەکن تەواوکەری ژیانی من و تۆن ڕاستە باش بەڵام کەسێک کە لە ئیشەکەی خۆیان سەرکەوتوو نییە یا سەرکردەیەک بڕیارێکی نادروستە یا سەرکردەی ئەم ژیانە چیە با بڵێم حوکمڕانێکە کاتی حوکمڕانەکە سەرکەوتوو نییە ئەبینی ژیانەکەش پەرتەوازە ئەبێ ئەڵقەکانی یەک ناگرنەوە ئەڵقەکانیش یەک نەگرنەوە ژیان و گوزەرانی خەڵک تەڵخ ئەبێ سەیری حوکمڕانێک بکە بزانە ئاستی چۆنە سەیری گەلەکەشی بکە ئەبینی ئەنجامەکەی چیە بزەبت سەرکردە بۆ تیمی بچوکیش بەو شێوازەیە کاتێ سەرکردە تەنها بڕیاردەر خۆی بوو نەگەڕایەوە بۆ کەسی بەرامبەر بۆ هاوڕێکانی بۆ ئەوانەی ژێر دەستی خۆی بڕێک جار پێویستە کا نەگەڕێتەوە من باسی حەتمی ناکەم بڵێم هەمیشە ئەبێ بگەڕێتەوە چونکە سەرکردە بەپێی بێ بڕیارەکان بڕیاردەر و بێ سەرکردە بێ بارودۆخەکان. بڕیاردەر بێ بەڵام بە کۆی گشتی تەنها بڕیاری خۆی بوو لە ڕاستیا باشە پێی ناوترێ سەرکردە چونکە سەرکردە موستەحیلە ئەتوانێ تیمەکەی بە ئاڕاستەیەکی گونجاو بەرێ بەڵام کاتێ تەنها بڕیاردەر بوو سەرکردە نییە کە سەرکردەش نەبوو تیمەکەی ڕەنگە شکست بێنێت. باشە بێینە سەر جۆری کاری بە کۆمەڵەکان بە پێی کارەکان ئێستا باسی درەختێکمان کرد لەوانەیە ڕێژەیەکی کەمی بوێ بەڵام ئەگەر باسی پڕۆژەیەکی بیناسازی بکەین و تەلارسازی بکەین لەوانەیە ڕێژەکە زیاتر کا بۆ ناوەندی بۆ پڕۆژە گەورەکانیش ئەوە teamwork ێکی زۆر گەورەتری هەیە ئەم دروست. بەشانە ئەبێ چۆن پلانی بۆ دابنرێ و ئەبێ چۆن کاری لەسەر بکرێ چونکە هەتا ژمارەی تیمەکە زیا بکا بەرپرسیارێتی زیاترەبێ ئەرکی دروست. لیدەر زیاترەبێ ئەما نابێ چۆن کاری بۆ بکەیت؟ یەکێک لە تایبەتمەندییەکانی سەرکردە دروستکردنی سەرکردەیە. لە دروستکردنی یا لە ڕواندنی درەختێکا ڕەنگە پێویست نەکات کۆمەڵێ تیمی تر دروست بێت. چونکە تیمێکی بچووکی ئەوێت و درەختێکە پەروەردە ئەکرێ. بەڵام کاتێ بۆ نموونە چیتە ناو بابەتێکی بیناسازییەوە، بۆ نموونە خوێندنگەیەکی گەورە دروست ئەکرێ، پێویست ئەکات چەند سەرکردەیەک یا چەند تیمێکی تر دروست کرێ. بۆ نموونە تیمێک تایبەتە بە دروستکردنی بیناکە، تیمێ تایبەتە بە ڕەنگکردنی بیناکە، تیمێ تایبەتە بە هێنانی مەوادی ناو بیناکە، بابەتی بۆ نموونە ڕەحلە و خوێندن و نازانم سەرپەرشتی کردنی بازاڕی و. واتە سەرکردە ئەبێ کۆمەڵە سەرکردەی تر دروست کات، هەر سەرکردەیەکیان تایبەت کا بە بابەتێک و هەر سەرکردەیەکیان کۆمەڵە کەسایەتی بە پێی بابەتەکەی خۆی بەرهەم بهێنێ. لە پڕۆژەی گەورەیا بە تەنها تیمێک پڕۆژەکە بەڕێوە ناچێت، بەڵام تیمێک ئەتوانێ سەرکردایەتی کۆمەڵە تیم بکات تا ئەو تیمانە شۆڕبنەوە، وەک بڵێی دەسەڵاتەکان شۆڕەکرێتەوە بۆ خوارەوە، بە پێی ئەمە ئەکرێ پڕۆژەیەکی زۆر زۆر گەورە بە شێوەی ئەڵقە ئەڵقە بڕوا بەڕێوە. باشە جا خۆی کاک محمد ئێمە لە ئێستایا. تەبیعەت و سروشتی هەندێک لە ئیشەکان ئەبینین کە ئەبێت هەر کەسەکە بە تاکە کەسی ئەنجامی بە بەڵام زۆرێک لە ئیشەکانیش بە گروپە لەم کاتانەیە لانێ زۆرێک لە تاکەکان ئەم ڕۆحیەت و سروشتی کاری بە کۆمەڵیان تیا نەبێت هەر بۆیە تۆ لەناو گروپێکا دایانەنی بەڵام ئەبینیت ئەو لە هەوای خۆی لێیە بۆیە ئەبێ ئەم ڕۆحیەتە چۆن لەناو تاکەکانا دروست بکرێت؟ زۆر باشە کەناڵی کوردسات ئیعلانێ ئەکات ئەڵێ پێویستم بە کارمەندە بەڵێ. ناڕوونە ڕوونە کە پێویستی بە کارمەندە بەس ناڕوونە کارمەندی چ بوارێک graphic designer ی ئەوێ مۆنتێری ئەوێ بێژەری ئەوێ یەت ڕوونی کورتی ئەکات ئەڵێ بێژەرم ئەوێت بەشێکی ڕوونە و بەشێ لە خەڵک نایەت ئەوەی کە مۆنتێرە نایەت بێژەر نییە ڕاستە ئەڵێ بێژەرم ئەوێت لەناو بێژەریشا چەند بوارێکی جیاواز هەیە، بێژەری وەرزشی هەیە، بێژەری ئابووری هەیە، بێژەری سیاسی هەیە، بێژەری کۆمەڵە بابەتی تر هەیە. بەڵێ. کاتێ ڕوونی کردەوە بۆ نموونە وتی من بێژەری سیاسیم ئەوێ، کەسێک کە بێژەرێکی وەرزشیە ڕەنگە خۆی نەیا لە خەرەیەوە. سەرکردە کە بەڕێوەبەری کەناڵی کوردساتە با بڵێم، یەت دیاری ئەکات پسپۆڕی وەرزشی یا بە کەسێکی وەرزشی، پسپۆڕی سیاسی یا بە کەسێکی سیاسی. کاتێک بۆ نموونە با هەر نموونەکە تازە لەسەر دەزگای کوردسات بێ، کاتێک هەواڵی وەرزشی لە کورسات بۆ نمونە کاتژمێرێکە، بێژەرەکە ناڵێ بۆچی کاتژمێرێکە، بۆچی هەواڵی ئابوری بۆ نمونە دە خولەکە پانزە خولەکە، ئەم بەرپرسیارێتی خۆیە، پسپۆڕی خۆیەتی، لەناو پسپۆڕیەکەی خۆیا ئەزانێت و تێیەگا کە پسپۆڕی و تایبەتمەندێتی خۆی پێویستی بەوەنە کاتە، بەڵام کاتێک کەناڵێک ئەمەی نەکرد، پسپۆڕەکانی جیا نەکردەوە، ئەو کات من و تۆیی دروست ئەبێ. عەباسی کەمەندی ئەڵێ بەینی من و تۆ من و تۆ نەبوو، باسی جیایی گفتوگۆ نەبوو. ئێستا من و تۆ من و تۆمانە، باسی جیایی گفتوگۆمانە. کاتێ ئەم من و تۆییە لە ناو کارمەندەکەیا دروست بوو، چونکە پسپۆڕی پێ نەدرا، جیاوازیەکان دروست ئەبن. کە یانی لات جیاوازیەکان وایە دروست ئەو بوون. کەسەی کە ئەم ڕۆحیەتە دروست ئەکا یەکەم جار سەرکردەیەکە؟ سەرکردە گەر توانی چون جیاوازیەکان. مەبەستم ئەوەیە بمبورە قسەکەشت ئەبڕم کەسی وا هەیە لە شوێنی ئیشەکەیا جا من هەر سەرەتاش ئەم پرسیارەم بۆیە لە بەڕێزت کرد پێشتر ئەوەی کە وتم بۆ نمونە تۆ بۆ ڕۆحیەتێکی وا پێویستت بە چیە یا هەر ئەرکەکەی خۆتت کرد ئەوە یەعنی ئەو توانایەتە تیا هەیە مەبەستم لە پرسیارەکەوە بوو کەسی وا هەیە بۆ نمونە ڕۆحی هاوکاریشی هەیە بەڵێ. ڕۆحی هاوڕێیەتی تیایە ئەمە تێکەڵ بە ئیشەکەی ئەکا یەعنی هاوکار و هاوڕێ و هەموو ئەمانە بین لە شوێنی کارەکەیا خۆبەخشی تیا هەیە فیداکاری تیا هەموو ئەمانەی تیا هەیە وە لە کۆتاییا ئەنجامێکی جوانی لێ کەوتەوە مەبەستم لەوایە کە بۆ نمونە کەسی وا هەیە یەک دنیا وەختە لە شوێنەکە ئیشەکە هێشتا نازانێ هاوکارەکەی کێ کەسێک شتێکی پێ ئەڵێ حازر نییە ئەو بۆ نمونە کاتێکی زیاتر بێتەوە لەبەر هاوکارەکەی لانەوە کێشەیەکی بوو مەبەستم لە پرسیارەکە ئەمەیە ئایا ئەوەی کە ئێمە ڕۆحیەتێکی وامان تیا دروست بێت تەنیا بە قسەکەی جەنابت سەرکردە ئەم ڕێککردنەوە ئەکات یان نە تۆ پێشتر ئەبێ کۆمەڵێک پێوەرت تیا بێت؟ خۆی لە ڕاستیا ببورە هەموومان ئاساییە. لەبارین بۆ ئەوەی بەشێک بین لە کارێکی گەورە هەموومان لەبارین بەڵام وەک وتم سەرکردە ئیشی هەروا سادە و ئاسان نییە سەرکردە ئەبێ کەسەکە بخوێنێتەوە کەی چ کارێکی باتێ و بۆ چ شوێنێک شیاوە ئەگەر نا بەڵام ڕەنگیشە بۆ نمونە من کەسێک بم شیاو نەبم بە شوێنێک بەڵام زۆریشم حەز پێی بێت لە کۆتایا وەکو ئەوەی سنوقێ تەماتەی لێ دانێکیان خراپە ئیلا ناچاریت ئەبێ لای بەیت ئەبێ لابرێ بەڵام کاتێ هەمووی بەیەکەوە ئیشەکە ئەگا موستەحیلە ئەگا بە ئەنجامێکی باش و لە کۆتاییشا وەک وتم کاتێ پسپۆڕی دیاری کرا هەر کەس بەپێی پسپۆڕی خۆی ئەرکەکانی جێبەجێ کرد ئەو کات نە چاو لەسەر کەسی تر ئەکات چاوی لەسەر کەسی ترە نە گومان لەوە ئەکا ئەو بۆ ئیش ناکا ئەم بۆ نایکا وە گەر دڵسۆز بوو ڕازی بوو بە بڕیارەکانی سەرکردە و تێگەشت کە سەرکردەکەی کێیە تەبیعی بێ هەمووانی ناو پڕۆژەکە سەرکردەکە بناسن نەک بە ناو بە مەعریفە بیناسن بزانن سەرکردەکەی کێیە کاتێ ئەمانە زانرا کۆمەڵێک کێشەی عادەتی لە هەموو گروپێکا هەیە لە هەموو تیمێکا هەیە وردە وردە خۆی بەرەو حەلکردن ئەڕوات. باشە بێینە سەرەوەی کاری بە گروپ یانی کاری هەرەوەزی زۆر جار ئەبینی لە چەند کەسیش پێک بێ گەر سەرکردەیەکیشی هەبێت ئەم سەرکردەیە زۆر جار یەکێ لە ناو تیمەکەیا بیرۆکەی باشی پێیە داهێنانی باشی پێیە تا چەند گرنگە ئەم سەرکردەیە زۆر جار زۆرینەی بیر و بۆچوونە بڕیاردەرەکان باتە ئەو کەسە کە ئێمە ئەڵێن کاری بە کۆمەڵ کێ باشترین ئەبەخشێ با باشترینەکە لەو وەربگرین دروستە. ئەمە کە جێبەجێ بکرا نەک بڵێ تۆ بیرۆکەکەی تۆیە بەس من جێبەجێیەکەم نا بیرۆکەکەی تۆیە با ئێمە هاوکاری تۆ بین بۆی کە بتوانین دروستە. کارەکە بە باشی ڕایکەین ئەمە تا چەنە بێتەوەی کە تیمەکە سەرکەوتوو بێ. تەبیعی سەرکردە واتە چی؟ واتە بەڵێ. بەڕێوەبەری پڕۆژەیەک با بڵێم کەسێکە پڕۆژەیەک بەڕێوە ئەبات. باشە. سەرکردە هەمیشەیی نییە. سەرکردە بەپێی قۆناغ ئەگۆڕێ. کاتێ تۆ خاوەنی بیرۆکەیەکی ئەکرێ تۆ خۆت لەیا سەرکردەی. و ڕۆڵی سەرکردە خۆت ئەیبینی بەڵام مەرج نییە خۆت تەواوی کارەکان ئەنجام بەی ڕەنگە تۆ عادەتی سەیری جەستەی مرۆڤ کە چاو ئەبینێ. مێشک هەڵسەنگاندن ئەکات بۆ نمونە بەشێک لە بڕیارەیە دڵ بەشێک لە بڕیارەیە جەسە ئەنجام ئەیات باشە تۆ لێیا با بڵێم ڕۆڵی مێشک ئەبینی بڕیارەکەت هەیە هەڵسەنگاندنەکەت هەیە بیرۆکەکەت هەیە بڕیارەکە ئەیەی کەسێکی تر ڕۆڵی جەسەکە ئەبینێ جێبەجێیەکە کەسێکی تر ڕۆڵی مێشک ئەبینێ با بڵێم هەڵسەنگاندنەکە واتە مەرج نییە ئەوەی بیرۆکەشی هەبوو بشتوانێت جێبەجێی کات بەڵام ئاساییە بۆ نمونە بیرۆکەت هەیە سەرکردە ئەتوانێت دیسان ئەو بیرۆکەیە وەرگرێتەوە بۆ ئەوەی هاوبەشی بە منیش بکا کە بیرۆکەی من نییە بەڵام بیگەڕێنێتەوە بۆ ئێمە و لە شەرعیشا وایە ئەڵێ ڕاوێژ کەن بە لە کارەکانتانا ڕاوێژ کەن یانی ڕاوێژ کردن و بابەتی teamworking بابەتێکی هەم دینیە هەم مرۆڤایەتیە هەم هەموو دینەکان کۆکن لەسەر ئەوە بۆچی لەبری ئەنجامی زیاتری هەیە ڕاستە. تۆ کەسێکی لەناو ئەم پڕۆژەیای با بڵێم پڕۆژەکە هی منە بەڵام وەک خۆت وتت تۆ بیرۆکەیەکی جیاوازت هەیە ئەکرێ هەنگاوێکی زیاتر بیرۆکە یا پڕۆژەکە بەرێتە پێشەوە کەواتە گونجێت تۆ لەیا سەرکردە بی لە بیرکردنەوەیا کەسێکی تر سەرکردەیە لە ئەنجامدانا. وردەکاریەکانی teamwork چیە؟ مەبەستم لەوەیە کە زۆر جار تۆ پلانێک بۆ کارێک دانێی لەو تیمەی کە بۆ تۆ دانراوە لەوانەیە چەند کەسێکی تیابێ شارەزا نەبن لەم کارەیا بەڵام لە ڕێگەی ئەم teamwork ەوە کە وەکو ئەڵقە بەیەکەوەن ئەم کەسانەش بێنە سەر ئەو خەتە و بتوانن بەشداری پڕۆژەکە بکەن ئەو وردەکاریانە چیە کە ئەو کەسە لاوازانە بیخەیتە سەر توانای ئەو کەسانەی کە هێزیان هەیە لەناو گروپەکەیان؟ تیم تەبیعیە گەر بۆ نمونە پێشکەشکردنی ئەم بەرنامەیە تەنها ئەمە نیە کە ئێستا بینەران ئەیبینن. ڕاستە. لە پشتی ئێمەوە کۆمەڵێ شت هەیە ئەکرێت. لە پشتی ئێمەوە کۆمەڵێ کارمەند هەیە کە تەسویر ئەکات، لە پشترەوە کۆمەڵێ کارمەند هەیە بابەتی graphic design و بابەتی کۆمەڵێ بابەتی تر هەیە. بەڵێ. تیم یا کارکردن تەنها ئەوە نییە کە ئەبینرێت. وەک تۆ وتت کۆمەڵێک کەسی لاواز هەیە ڕەنگە لە کاری بە تەنهایی منە ئەو هیچ ڕۆڵێکی نەبێ. بەڵام کاتێک کارەکە بوو بە تیم ئەو ڕۆڵی کاریگەری هەیە ڕەنگە جاری ڕاستە. وا هەیە وشەیەکت پێ ئەڵێ بیرکردنەوەیەکە وەک خۆت وتت کاری هەنگاوێکی تر پڕۆژەکە ئەباتە پێشەوە بەڵام ئەم کەسە چ تایپێکە چ تایبەتمەندییەکی هەیە تەبیعەتی چۆنە لەگەڵ چ ئیشێکا ئەگونجێت زۆر جار ئەبێت بە ناچاری نەهێڵی بێتە ناو تیمەکەتەوە زۆر جار ئەبێت تۆ داوای لێکی بێتە ناو تیمەکەتەوە چونکە ئەزانی بۆشاییەک هەیە لە تیمەکەتا بە ئەندازیارێک پڕ نابێتەوە، بە پزیشکێک پڕ نابێتەوە، بەڵام ئەم متوانەیە دەقاو دەق بۆ ئەوە دروست کرا، وەکو پارچە پەزڵ وایە، هەمووشمان لە ژیانا پارچە پەزڵێکین، بۆشایەک شتێک هەیە تەنها ڕەنگێکی سپی سادەی و هیچ کاریگەری نییە، بەڵام کاتێ بۆ نمونە ئاسمانەکەت دروست کرد سەیرەکی بۆشایەکت نەقسانە، کاتێ ئەگەڕێیتەوە سەیرەکەی ئەو کەسەیە، ئێمە لە ڕابردوو هیچ ڕەنگێکمان پێ نەیاوە، هیچ نرخێکمان پێ هیچ بەهایەکیشمان پێ نەیاوە، بەس کە داتنا ئیشە گەورەکەت بۆ جوان ئەکات. باشە جا خۆی مادام باسی گروپ و باسی سەرکردە کرا بابەتێکیش دێتە ئاراوە کە سزا و پاداش ئەبێ بە چ شێوەیەک بێت، ڕێککردنەوەکان ئەبێ بە چ شێوەیەک بێت؟ بابەتی سزا و پاداشت لە ژیانی ڕۆژانەشا هەیە و زۆر زۆر گرنگە. سزاکە چیە؟ هەر کەسێک کە هەڵنەسا بە ئەرکی خۆی سزا ئەدرێ ئیتر مەرج نیە سزاکەی دوورخستنەوە بێ، مەرج نیە سزاکەی پێنەدانی مافی سروشتی خۆی بێ، ڕەنگە سزاکەی نازانم سزای کەسێکەی بە هاندانی کەسێکی تر، بە بەخشین بە کەسێکی تر، ڕەنگە ئەوە سزایەکی دەروونی بچووک بێ بۆ ئەو. سزاش بە پێی با بڵێم تاوانەکە گۆڕانکاری بەسەرایە. بەڵام زیاتر سزاش کاریگەری خۆی هەیە و کاریگەری زۆر زۆری هەیە. بەڵام زیاتر لەوە پاداشت کاریگەری هەیە. هەرچەند بە پێی تەمەنەکە ئەگۆڕا، ڕەنگە بۆ مناڵێک سزا کاریگەری زیاتر بێ، بۆ کەسێکی گەورەتر پاداشت کاریگەری زیاتر بێ و بە پێی تیمەکەش هەر ئەگۆڕێ و بە پێی تایپی تیمەکەش دیسان هەر ئەگۆڕێ. بەڵام هاندان لە هەموو شوێنێکا کاریگەری خۆی هەیە، بەڵام ئەبێت سەرکردە یا هەر تیم بە گشتی بزانێت چ هاندانێک ئەکات. لەبەرئەوەی زۆر هاندان هەیە بەرەو هەڵدێرێکی خراپت ئەبا. کاتێ سەرکردە تیمەکەی کۆ ئەکاتەوە و ئەتوانین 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 لەو شاخە خۆمان فڕێینە خوارەوە ئەکەون ئەکەونە خوارەوە ئەمرێت و تیمەکە شکست دەهێنێ. بەڵام کاتێ هاندانێکی واقعیت هەبوو، واقعی چیە؟ پشت بەستنە بەوەی کە لە ڕابردووا بینیوتە و ئەو ئەزموونەی کە کەسانی تر ئەنجامیان یاوە و خوێندنەوەیەکی وردی خۆت و تیمەکەت بۆ کارەکەت و بۆ داهاتووی خۆت. کاتێ ئەمانە هەبوو لەسەر ئەمانە هاندانێکی واقعی هەیە و لەگەڵ ئەوەیا کە بۆ نموونە تۆ بابەتێکی داراییت هەیە مانگانە با بڵێم شتێک زیاتری ئەیتێ لەبەر ئەم ساڵ هەستەکەی ئەم مانگە هەستەکەی بەرهەمێکی زیاترت بەرهەمێناوە پاداشتی ئەی ئەڵێ هەست بە ماندووبوونی من ئەکا. هەست بەوە ئەکا کە من زیاتر خۆم هیلاک کردووە یانی کەواتە دیسانەوە پێزانینێک هەیە. زیاتر بەڵێ زۆر جار پێزانینەکە بڕوانامەیەکی بچووکە باشە زۆر جار بۆ نمونە گەشتێکی دەرەوە نازانم بە پێی تەنانەت پڕۆژەکە هەندێک جار قسەیەکی گۆڕانکاری خۆش بەسەرا یەت وتەیەکی جوان. زۆر جار وتەیەکی جوانە دەستخۆشییەکە کاریگەری هەیە بەڵام وەک وتم بە پێی تیم ئەگۆڕێ بە پێی کار ئەگۆڕێ بە پێی وایە. تەمەن ئەگۆڕێ باشە گۆڕانکاری بەسەرا یەت. لەگەڵ ئەوەی کە هاوکارم سەحەر وتی پاداشت و سزا هەبێ خاڵێکی تریش هەیە ڕاگرتنی هاوسەنگی لە نێوان تیمەکەیا زۆر دەمە لایەن لیدەرەکەوە بێ یاخود لە نێوان ئەو کەسانە بێ کە بەیەکەوە بە هەماهەنگی کارەکەن تا چەند گرنگە گەر پاداشت هەبوو. کارەکەمان ئێمە بە مادەم ناوی خۆمان ناوە تیم بە جەماعی کردومانە پاداشتەکە بۆکو یەکسان بەسەرمانە دابەش کرێت بەدەر لە پاداشتەکە هاوسەنگیەکە بۆ نمونە زۆر جار ئێمە مەگەر من و تۆ لە تیمێکا بووی فەرق نەکرێت یانی من هاوکاریکی تەواوی تۆ بکەم ئیشەکانی تۆ بەڕێکەم بەڵام من وەلانێی ئەمە چەند گرنگە لە ناو تیمەکەیا بێ بۆی کە من لە نیوەی کارەکەیان نەچمە دەرەوە تیمەکە کاتێ تیمێک هەیە سەیرەکەی ئیشەکانی بە باشی بەڕێکە کەسێکە بۆ نمونە لە شوێنێکی خۆی ئیشەکەی خۆی بە باشی بەڕێکات بەڵام بەو ڕادە گرنگی پێ نادرێ من لەبەرەی دەستکەوتێکم هەبووە دەستخۆشیەکم لێ ئەکرێ دووبارە دەستخۆشیم لێ ئەکرێتەوە خۆ ئەویش بە هەمان ئاڕاستی من پێش کەوتووە بە هەمان ئاڕاستی من و ڕەنگە زیاتریش کاریگەری هەبووبێ لەسەر تیمەکە بەڵام دووبارە دەستخۆشی لە من ئەکرێتەوە هیچ شتێک لە ئارایا نەبووە لە ڕابردووە بەبێ ئەوەی دەستخۆشی لە کەس بکرێ ئەو ئیشی خۆی کردووە بە تەواوی بەڵام سێ جار دەستخۆشی لە من کرا و ئاوڕ لەو نەدرایەوە ناچارە بێ یانی هەموومان مرۆڤین غرورێکمان هەیە بیرەکاتەوە بۆچی لە من ناکرێ یا خەلەلێکم هەیە یا نەخێر خەلەلێک لە تیمەکەیا هەیە ئیشی سەرکردە ئیشێکی سەرەکی سەرکردە ڕا پاراستنی هاوسەنگیە کاتی ئەم هاوسەنگیە لە هەر کارێکا لە دەست ئەدرێت هەر لە هەر مرۆڤێک کاتی هاوسەنگی خۆی لە دەست ئەیات لە ڕۆشنا ئەکەوێ بەلایە کاتێ تیمێک هاوسەنگی لە دەست ئەیات حەتمەن ئەکەوێ بەلایە بەڵام سەرکردە توانی ئەم هاوسەنگیە بپارێزێ خوێندنەوەی بۆ هەمووان وەک یەک بوو وەک ئەڵێ بە یەک چاو سەیری هەمووانی کرد، ئەو کاتە ئەتوانێت ئیشێکی باشتر بکات، هاندانێکی باشتری هەبێ و سزایەکی باشتری هەبێ بۆ هەمووان وەکو یەک. زۆر زۆر سپاس کاک دەستەکانت محەمەد، خۆش بێت. سپاس بۆ زانیارییەکانت، بە هیوای ئەوەی لە هەر شوێنە کاری بە گروپ و بە کۆمەڵ هەبوو ئەم ڕێنماییانە ڕەچاو بکەن. زۆر دەستەکانت خۆش بەخێر بێت. بێن. زۆر سپاس.